Congressman Pitts, thank you so much for your time. کۆنگرسمان پێچ سوپاس بۆ دەبێتە ئەگەر ئەم ژڤەر ji کۆنگرسی دەست پێ بکەن مەدوخواست ژوە بزانین کا چیرۆکە جیگرتنا سەرۆکی جڤاتە نوێنەران گەهایەکی دەرێ کێ پتر دەلیڤە هەیە ببتە سەرۆکی جڤاتەی دە کۆنگرسیدا Paul Ryan, I think, seems to be the consensus candidate. پۆل ڕایان ئەس باوەڕ دکەم دیارە کاندیدێ تەباهیەیە ئەگەر چنە کاندیدێ بتنەیە ئاو دیگەل کومەڵێن جودا جودا کوم دبە و بەرسڤە ئەندامان ددا کاوێ چ بکە ئەگەر ببە سەرۆکی جڤاتە نوێنەران ئاو بهیڤیە وێ پۆستی وەربگرە ئەگەر پشتەوانیا کومەڵێن سەرەکە وەرگرە کوبەندە ئازادیە یا پارێزیاران یا گرنگە وێ هێشتا پشتەوانی لێ بێکردن ئەگەر حتا داویە هەفتیە وێ کومبەندێ پشتەوانی لێ نەکرد ئەوێ خواڤە کێشە ئەگەر وێ پشتەوانیا پۆل ڕایان کرد ئەو دێ بتێکرایی ببە سەرۆکی جڤاتە نوێنەران لە ڕۆژا سێشەمبیا بێت. باشە لەوان ڕۆژان ڕێژەیە نەپەسەندکردنا کاری کۆماریان دی کۆنگرسیدا گەشت یە بلندترین پلەیە گەلۆ چ ji کۆماریان ڕەهاتیە؟ Well, we have بسا گەلی ئەمریکی مە حکوومەتێک دابەشکری هەیە مە سەرۆک هەیە مافێڤیتۆ هەیە ئەف جاد و جڤاتên کۆنگرێسی جڤاتە ژێری ویا نوێنەران gelek biryar derbas kirine lê civata sînatûran rê li ber wan girtiye. Gelê Emerîkî berze bûye ew dibêjne me hûngihan din her du civatan bi piranî. Çima hûn nikarin çi bikin? Mafê wan e. Lê yasayên civata sînatûran û vîtûya serokî rê digirin. Ez dizanim ew bêhîvî bûne. Hikûmeta dabeşkirî xirab e. Lê ev e biryara gelê Emerîkî ye. Lê divêt em xwe bigirîn heta meha ya sala 2017 heta hinek ji ziyanê vegerînîn. Ya vê hikûmetê gihandiye me.